باش بن ژ بۆ ڤێ یەکێ ژی داخوازیا ئەم ژی ڤی یە کو تایبەت ژنن ئێورۆپا تایبەت دەی ژنن ئەم مانگە ئیسویسرا پارت و حزبە سیاسییەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە پارلەمانی ئەوروپا کۆبوونەوەیەکی گشتگیریان ئەنجام دا لەسەر ڕەوشی ڕۆژهەڵاتی کوردستان لە ئێستا و داهاتووی ئێراندا. لەم کۆبوونەوەیەدا هەوڵدرا زیاتر لێکنیزیکبوونەوە لە یەکتر دروست بکەن بۆ خەباتێکی نەتەوەیی. پرسی کورد چارەسەر نەبێت، دیموکراسی مستەقەر نابێت. بێگومان ئەو کۆنفرانسانە بەر لە هەر شتێ نیشانی ئەوە دەدەن کە کورد توانای سیاسەتی مۆدێرنی هەیە و لە هەمان کاتیشدا دۆستی کورد هەیە کە ئەو کۆنفرانسانە دەبەسترێ خودی ئەو کۆنفرانسانەش تریبوونێکە کە کورد باشتر بتوانێ هێزی خۆی نیشان بدا بزانێت کە دنیا تێبگەینێ کە کورد هێزی گۆڕانکاریە لە ئێران و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە گشتی و لە هەمان کاتیشدا پرۆژەی دموکراتیکی خۆی ئیرائە بدا. بەشێکی تری دانیشتنەکە باسی هاوڵاتیبوون لە کۆمەڵگای ئێراندا بوو کە ئاماژە بەوە کرا لە هەر وڵاتێکدا مافی هاوڵاتیبوون بە یەکسانی دابەش نەکرێت ئەوا هیچ کاتێک ئەم وڵاتە ناتوانێت بگات بە ئاستی دیموکراسی بوون. لە کۆبوونەوەی ئەوڕۆدا هەر وەک بۆ خۆشتان جۆتان لێ بوو ئاماژەمان بەوەی کرد وەک حیزبی دێموکڕاتی کوردستانی ئێران کە دۆخی ئێستا پێکەوە هاوژینی لە وڵاتێکی فرە نەتەوەیی وەکوو ئێران هەتا ئەم نەتەوانە مافی وەکوو یەکیان نەبێ هاو شاری بوون بەو مەعنای کە شەهروەندی مافی وەکوو یەکی تاک لە جامعەدا دەستەبەر نەکرێ وەکوو نەتەوە و وەکوو تاک هیچ وڵات هیچ کاتێک سیستمێکی دێموکڕاتیک پێک نایە. پرسی ژنان لە دانیشتنی پارلەمانی ئەوروپا لە نێوان حزبە سیاسییەکانی ڕۆژهەڵاتی کوردستاندا پرسێکی سەرەکی بوو. زۆربەی لایەنە سیاسییەکان هاوڕا و کۆک بوون لەسەر ئەم پرسە. هەروەها باس لە خەبات و بەرخودانی ژنانی کورد کرا لە ڕووی سیاسی و کۆمەڵاتیدا. گرنگترین شت لە ڕوانگەی منەوە پرسی خەباتی ژنان بوو لە مێژووی ڕزگاریخوازی گەلی کورد، ئەوەی کە مێژووییەن چی کراوە، ئەوەی کە ئێستا چی دەکرێ و ئەوەی کە ئێمە وەک هێزە سیاسییەکانی کوردستان چۆن دەتوانین ئەم پرسە، تەبعەن پرسی ژنان تێکەڵە بە پرسی ئازادی، تێکەڵە بە پرسی دێمۆکراسی، تێکەڵە بە پرسی گشتی خەباتی کورد لە هەموو پارچەکان. ئێمە تێکۆشاین مێژووییەن بەحسی ئەوە بکەین لە کوردستانی ڕۆژهەڵات چی گوزەراوە، باسی ئێستا بکەین و باسی داهاتووش بکەین. پارتەکانی ڕۆژهەڵاتی کوردستان هەوڵ دەدەن لە ڕێگای ئەم کۆڕ و کۆبوونەوانە لەسەر ئاستی ئەوروپا پشتگیری زیاتر لە ڕووی نێودەوڵەتی کۆبکەنەوە بۆ ئەوەی بگەن بە داخوازییەکانی گەلی ڕۆژهەڵاتی کوردستان لە نێوخۆی ئێران و ڕۆژهەڵاتی کوردستاندا. لە نێو پەرلەمانی ئەوروپادا پارت و لایەنە سیاسەکانی ڕۆژهەڵاتی کوردستان کۆبوونەوە و بانگی یەکڕێزی گەلی کوردیان کرد لە ڕۆژهەڵاتی کوردستان، هەروەها بایەخدان بە یەکڕێزی بۆ ئەوەی هێزە زلهێزەکانی جیهان و بە تایبەت یەکێتی ئەوروپا و ئەمریکا پشتگیری لە گەلی ڕۆژهەڵاتی کوردستان و گەلی ئێران بکەن بۆ دواڕۆژێکی نیزیک. حەمید مستەفا دەنگی ئەمریکا، پەرلەمانی ئەوروپا، بروکسێل.